پیامی ناوەندی بەڕێ و بەری گشتی حزبی دموکراتی کوردستانی ئێران بە بۆنەی 30 ساڵەی تیرۆری دکتۆر سادقی شەرەفکەندی و هاوڕێیانی. ئەندامان لایەنگران و کادر و پێشمەرگەکانی حزبی دموکراتی کوردستانی ئێران. خەڵکی تێکۆشەری کوردستان. ئازادی خوازانی ئێران و دۆستانی گەلی کورد. 26 خەرمانان 17 سپتەمبری ئەمساڵ 30 ساڵ بەسەر تیرۆری دکتۆر سادقی شەرەفکەندی، سکرتێری گشتی حزبی دموکراتی کوردستانی ئێران، فەتاحی عەبدولی، ئەندامی کۆمیتەی ناوەندی و نوێنەری حزب لە ئەوروپا، همایونی ئەردەڵان نوێنەری حزب لە ئالمان و نووری دێکوردی تێکۆشەری ئێرانی و دۆستی حزب تێدەپەڕێ. سێ دەیە لەمەوبەر لەو ڕۆژەدا سکرتێری گشتی حزبەکەمان و هاوڕێیانی پاش بەشداری لە کۆنگرەی ئەنتەرناسیۆنال سۆسیالیست لە بێرلین و لە حاڵێکدا کە لەگەڵ کۆمەڵێک کەسایەتی سیاسی ئێرانی لە ڕێستۆرانێکی ئەو شارە بە ناوی میکونوس سەبارەت بە یەکگرتنی ئۆپۆزیسیۆنی ئێرانی لە حاڵی گفتوگۆدابوون، تیمێکی تیرۆریستی کۆماری ئیسلامی لێیان وەژوور کەوتن و شەهیدیان کردن. تیرۆری دکتۆر شەرەفکەندی خەسارەی قورس بوو لە پێشدا لە پەیکەری حزبی دموکرات، چونکە لە ماوەی تەنیا 3 ساڵدا بۆ جاری دووهەم ڕێبەری کارامە و لێوەشاوەی خۆی لەدەستدا و لە پاشان لەسەرجەم بزووتنەوەی کورد و ئۆپۆزیسیۆنی ئێرانی کەوت کە بەم جۆرە بۆ هەمیشە لە ڕۆڵی کارساز و کاریگەری خەباجێڕەی مەزن بێبەش بوون کە خەریک بوو بۆ شایی نەمانی دکتۆر قاسملووی تا ڕادێکی زۆر پڕ بکاتەوە. بەو حاڵاش خەسارەتی شەهیدبوونی دکتۆر سادقی شەرەفکەندی لەگەڵ هەموو قورسی و تاڵیەکەی حزبی دموکراتی کوردستانی ئێرانی لە پێ نەخست. هەروەک چۆن لە سایەی ئیرادە و لێزانی دکتۆر شەرەفکەندی حزبی دموکرات پشتی لە ژێرباری قورسی تیرۆری دکتۆر قاسملودا ڕاست کردەوە، لە دوای شەهیدبوونی دکتۆر شەرەفکەندیش ڕێبەرایەتی حزبی دموکرات و کادر و پێشمەرگە قارەمانەکانی ئەو حزبە دڵگەرم و پشتقایم بە هاودڵی و پشتیوانی خەڵکی کوردستان ئاڵای خەباتی نەتەوەکەیان هەروە شەکاوە ڕاگرت و خەباتی ئەو حیزبەیان بەو پەڕی شێلگیری و لە خۆبردوویەوە درێژە پێدا و بە هەموو ئەو گیر و گرفت و ئاستەنگانەی لە قۆناغەکانی دواتردا لەسەر ڕێگای ئەو خەباتە بوون کارێکیان کرد کە حزبی دموکرات لە تاقیکاریەکی سەختی دەورانی پاش ڕێبەرانی شەهید سەربەرز بێتە دەر. لەلایەکی دیکەوە تیرۆری دکتۆر شەرەفکەندی و هاوڕێیانی هەروەک پاش تیرۆری دکتۆر قاسملوو شەپۆلەکی بەربڵاو لە بێزاری خەڵکی کوردستان لە کۆماری ئیسلامی و هاوپەیوەندی پارچەکانی دیکەی کوردستان و کۆر و کۆمەڵە ئێرانی و نێونەتەوەییەکانی لەگەڵ حزبی دموکرات بە دوای خۆیدا هێنا. لە هەمووشی گرنگتر بە پێچەوانەی کەیسی تیرۆری دکتۆر قاسملوو کە لەودا لە ئاکامی فشار و شانتاژەکانی کۆماری ئیسلامی و سیاسەتی سەوداچیانەی دەوڵەتی ئۆتریش لێکۆڵینەوەکانی پۆلیس هیچ ئەنجامێکی قەزایی ڕاستەقینەیان لێ نەکەوتەوە و تیرۆریستەکان ڕادەستی کۆماری ئیسلامی کرانەوە. بە ماوەیەکی کەم پاش تیرۆری میکونوس زۆربەی ئەنجامدەرانی ئەو جنایەتە دەستگیر کران و لە ئەنجامی لێکۆڵینەوەی ورد و دروستی ئەو جنایەتە سامناکە و با
برایو بردنی دادگای چی معتبر و سربخو که نزیکی 5 سالی خایند دزگای قضایی آلمان لحکم چی بویرانی میجویی دا که روژی 21 چی خاکلیوی 1376 هتاوی درچو دا صلات دارانی کماری اسلامی ایرانی لبرسترین آستی خویده ببر پرسیاری تروری دکتور شرفکندی و هاوریانی ناساند. حکم که لعاستی دیپلوماسیش دا لکوتی گرینگو بیوینی هبو چون که دولتانی یچیتی اروپا بو ماوی اقبالوی زکانیان لیران بان کردوا. دکتور صادقی شرفکندی لبنمالی چی ناسرا و نشتیمان پروری ناوچه مکریان هات بو دنیاو لجر سایه ما مستهجاری برا گوری دا زرزو بچار نوسی گلی کرد آشناو لگل روتی خباد بو آزادی او گلا تیکل بوو هر بو هویش زور جار للایان رژیمی پاشایتی و توشی آزارو دور خسنو ببو او هر لسردمی خویندکاری و بتای بتی او کاتی که لپاریز خریچی ورگرتینی دکترای شیمی بو لرگای دکتر قاسم لو و پیوست بری زکانی حزب بو دواتریش کاتی گوگ ما مستای زانکو لطاران دز بکار بو به نهینی ارچی پیوندی نوان حزب و کردکانی دانشتوی تارانی بره و دبرد بلام پاش شورشی 1357 دست پیکردینی تی کشانی اشکرای حزبی دموکرات دکتر شرفکندی نشانی دا که دیال شهر زابونی لزانست خبات جیر چی بوی رو با اراده برای و بر چی لیبراو با برنامو سرکرده چی با برشتو میدانی لحلو مرجا هر دجوارکانیش دایا. شرفکندی کل مودای نوان سرکوتنی شورشی گلانی ایران دجبا نظامی پاشایتی حتاکاتی شهید بونی دکتر قاسملو بر پرسایتی زور برچاو گرینجی حزبی لأستو بو هر اوکاتا لری زکانی حزب دا بو خوی قطاب خانه یک بو بو وانی ورو باورو پرنسیپو مدیریت لگل شهید بونی دکتر قاسملو دمو دست لجیگو پیگی ری برچی سیاسی با ازمونی کرده درکوتو مشغلی دستی دکتر قاسملوی پرشنگ دارانه حل گرتوا. لحالک دا که لبارو دوخ چی زور ناهم ورده حزبی دموکرات گورترین و کاریگرترین کسی میجوی خوی لپاش پیشوا واتد دکتر قاسملوی لدزدابو دکتور شرفکندی بمشور و لیزانی خویو به هاوکاری و هاو پشتیوانی هاوری و هاوکارانی کار چی کر که حزبی دموکرات به باشترین شوی ممچین لم قوناغ آستمی میجوی خوی تیپر بی لو ما و کمده که بر پرسایتی یک کمی حزبی لسرشان بو شرفکندی بلیهاتو یچی تایبتی و جیگو پیگی حزبی دموکراتی لسر آستی بزوتنوی کردو لنو اپوزیسیونی ایرانیو کورو کمالکانی درودا پاراستو پری پیدا لبجی گیاندنی او رسالت سیاسیو خباجی ریش دا دکتور شرفکندی ویرای اوکا مروو چی بیر فراوانو خاون رؤیای انسانی و سیکولارو داد پرورانه بو ایمان چی قولی با اولویتی پرسی رزگاری نتوایتی هبو لگل باور با پیوستی هاو کاریو هاو پیوندی لعاستی سراسری ایران دا باو پری متمان بخو بونوا دا کوچی لموجودیتی سیاسی نتوای کردو حقانیتی ما فی دیاری کردنی چار نوسی او گلده کرد.
ئێمە ئەمڕۆ لە کاتێکدا یادی دکتور شەرەفکەندی و هاوڕێیانی بەرز ڕادەگرین و ئەو جنایەتەی کۆماری ئیسلامی بە بیردەخەینەوەکە هەلومەرجی خەباتی گەلان لە دنیادا و دۆزی ڕەوای کورد گۆڕانی زۆریان بەسەردا هاتووە و کۆماری ئیسلامی ئێرانیش لە بەر ماهیەتی دژە ئینسانی و دژە دیموکراتیکی خۆی و بێ باوەڕبوونی بە چارەسەری کێشەکانی وڵات لە هەموو کاتێک زیاتر لەگەڵ ڕق و بێزاری خەڵکی ئێران و پێکهاتەکانی بەرەوڕوو بۆتەوە و بەهۆی سیاسەتی ئاژاوە جێرانە و تێکدەرانەی لە ئاست دەرەوەدا جێگە و پێگەی ناوچەیی و نێونەتەوەیی لە خراپترین دۆخیدایە. هەروەک چۆن دکتور شەرەفکەندی لەو باوەڕە دابوو کە لە بارودۆخی ئاماژە پێکراودا دەبێ هێزە سیاسیەکانی نەیاری کۆماری ئیسلامی هان بداکە هەم لە نێو خۆیاندا لەسەر بنەمای دیموکراتیک و بەدیتنی واقعیاتی کۆمەڵگەی ئێران یەک بگرن و هەم پشت بە هێزی هەراوی خەڵک ببەستن. ئەمڕۆش حیزبی دیموکراتی کوردستانی ئێران لەو باوەڕەدایەکە 30 ساڵی تیرۆری میکنوس و بیرەوەری سەرجەم شەهیدانی ڕێگای ئازادی و دیموکراسی لە کوردستان و ئێران دەبێ بکرێنە هەوێن و هاندەر بۆ ئەوەی وێڕای ڕسواکردن و بەرپەرشدانەوەی هەرچی زیاتر و باشتری پیلان و تاوانە دژە مرۆییەکانی کۆماری ئیسلامی لە بەرامبەر خەڵک و نەیارانی زەرفیەت و توانای خەبات بۆ ئالگۆری ئازادی خوازانە لە ئێران لە هەموو بەستێنەکاندا بە جۆرێک ڕێک و یەک بخرێ کە کۆتایی بە تەمەنی نیگریسی ئەو ڕژیمە بێنێ و سەرنجام زەمینەیەک دروست بێکە لەو داگەلانی ئێران بە ئازادی و لە پێگەی یەکساندا بۆ دواڕۆژی هاوبەشیان بڕوانن و گەلی کوردیش بە مافەڕەواکانی خۆی بگا و ئەوەش پێویستی بە خۆداچوونەوە و مایە لە خۆدانان و مشور و کاردروستایی لە هەموو ڕەهەند و بازنەکانی هاوخەباتی لە ئاستی کوردستان و ئێراندا هەیە. هەر لەو پێناوەدا زۆر جێگای سەربەرزی حیزبەکەمان و دڵخۆشی خەڵکی کوردستان و دۆستانی گەلی کوردا کە نزیک بە مانجێک لە مەوبەر پرۆسەی یەکگرتنەوەی حیزبی دیموکرات بە ئەنجام گەیشت و درێژە دەرانی ڕێگای دکتور قاسملو و دکتور شەرەفکەندی توانیان سەر لە نوێ لە چوارچێوەی حیزبێکی یەکگرتوودا خەباتی شێلگیرانەی خۆیان درێژە بدەن. حیزبی دیموکرات بە لەبەر چاوگرتنی ڕسالەتی مێژوویی سەرشانی و چاوەڕوانی خەڵکی کوردستان ئەم دەستکەوتە پیرۆزە و بیرەوەری 30 هەمین ساڵوەگەری ترۆری دکتور شەرەفکەندی و شەهیدانی تری خەرمانانی خوێناوی دەکاتە دەرفەتێک بۆ نوێکردنەوەی پەیمان و بڕیاری بەردەوامی لە خەباتی شێلگیرانە و بەرپرسیارانە هەتا وەدی هاتنی ئامانجی شەهیدان. پەیامی ئێمە بۆ تێکۆشەرانی دیموکرات پاراستنی یەکگریزی و هاوهەڵوێستی و ئەرگ وەخۆگری زیاتریانە. بەڕێز بێ یاد و بیرەوەری دکتور سادقی شەرەفکەندی و هاوڕێیانی و سەرجەم شەهیدانی ڕێگای ڕزگاری کوردستان، نەمان و شەرمەزاری بۆ ڕژیمی تیرۆریستی کۆماری ئیسلامی ئێران. حیزبی دیموکراتی کوردستانی ئێران ناوەندی بەڕێوەبەری گشتی خەرمانانی 1401 هەتاوی